کاریگەری زۆر لەسەر شاخەوانی بەس لەسەر شاخەوانیش نییە لەسەر مەڕدار و ئەهلی ئەو گوندانە هەمووی وا دەربەدەر بووین هەمووی نازانم یعنی چ برێن ڕەزیان سوتا باغیان سوتا دار نما وە نما یعنی تەسیر لەسەر هەمووی هەیە نا شاخەوانی تەبعەن تەسیری لەسەر مەش هەیە ئازادین ئەمە ئازادین دەتانین بچین بەس لەبەر قەسف و لەبەر ئەو شتانە ناتانین بچین هەندە زیاد لە ئازار ئێستا ئەلغامی تێدا مایە ناتانین گەشتی بکەین لۆ هەموو جێیەکی لەبەر هەندێ ئەگەر نا ئەگەر نامە ئازادین لۆ هەر جێیەکی بچین موافقەی سەروی وەرەگرین موافقەی هەمووی وەرەگرین وەزە دەچین ئەمە لۆ گەشتەکان بەس هەندە جێ هەیە لە بە قەسف شتی ناتانین بچین هەموو شاخەکان ملکی کوردستان ئەمە بچین بەس کە نەتانین لەبەر بۆردومان وشتی و لەبەر ئێرانە تورکیایە و بەردەوام لێداتن خەرچ گوندەکانی منتیقی وا دەربەدەر بووینە ئەمە چۆن بچینە ئەو زیانە ئەوەیە گیانە ئەوە کە نەچوونەکەمان دەمانتەویست بچینە هەڵگوردی ئەویش ئێران جەماعەتی دیموکراتی تادید کردە مەش نەمانتانی بچین و ئیلغامان کردەوە گەشتەکەمان. جلوبەرگی ڕەنگاوڕەنگی شاخەوانەکان بۆ ئەوەیە تۆ لەناو سروشت بە دیار بکەوی. دیارە لە ساڵانی ڕابردوو زۆربەی ئەو شاخانە و چیایانە بە پێچەوانەوە ئەو جلوبەرگە بەکارهاتوونە بۆ ئەوەی تۆ بە دیار نەکەوی تا گیانت پارێزراو بێتن لە هێرشەکانی دژمن. بە حەدێکی زۆر ئەم ناوچانە شوێنێکی زۆری وای تێدا کە ئێستا شوێنی سەلامەتن بەڵام بەداخەوە تا ئێستاش زۆر لە شوێنەکانی ئیدارەی سۆران سربەخۆی سۆران تا ئێستا کێشە و ئاڵۆزی یەکجار زۆری تێدایە هەم بەهۆی بوونی کێشە لە نێوان هێزەکانی پەکەکە و هێزەکانی تورکیاش بەم بیانەوە هاتوونەتە زۆربەی ناوچەکانی دڵڕفێنی سنوورەکانیان داگیر کردووە و من زۆر جار ئەوم دووپات کردێتەوە ئەوەی کە قوربانی ئەم شەڕێ نەخوازراوەیە خەڵکی ئەم دەڤەرەیە نەک هەر لە ڕووی گەشتیاری و لە ڕووی شاخەوانی بەڵکو لە ڕووی ژیانی بژێوی ڕۆژانەیان کە کشتتوکاڵی و ئاژەڵیە زیانێکی زۆریان بەرکەوتووە بۆیە پەیامیمە ئەمڕۆکە لێرانە پەیامێکی ئاشتیانەیە بۆ ئەوانە ئێمە ساڵانێکی زۆر دەردەسەریمان دی ساڵانێکی زۆر ناخۆشیمان دیت کاتی ئەوە هاتووە بە ئارامی بژین کاتی ئەوە هاتووە ئەم شاخانە بۆ گەشت و گوزار و بۆ خۆشی بەکاری بێنین لەوەی بۆ شەڕ و ئاژاوە و تا ئێستاش بەدەیان مین لەم چیانە شەڕەکانی پێشترماون و بۆیە کاتێتی خەڵک و ناوچەی خۆمان و خەڵکی ناوچەکەمان و خەڵکی دەوروبەر و وڵاتانیش بە جۆرێکی تر ئەم ناوچەیە سروشتی ئەم ناوچەیە سوود لێ ببینن.